وەزیری دەرەوەی ئەمریکا ڕێکس تیڵرسن و سەرۆکی چین ئەمڕۆ یەکشەممە گوتیان ئەوان دەڕواننە سەردەمێکی نوێی هاوکاری نێوان هەردوو وڵات. دوای کۆبوونەوەیەکی کورتی نێوان سەرۆکی چین و تیڵرسنی وەزیری دەرەوەی ئەمریکا لە پەکین، تیلەرسن گوتی، وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بە ئومێدی سازدانی یەکەمین کۆبوونەوەی نێوان سەرۆکی چین و سەرۆک ترامپە، ئەمەش وەک ئاماژەیەک بەو ڕاپۆرتە پشتڕاستنەکراوانەی سەبارەت بە پلانێک بۆ کۆبوونەوەی ئەو دوو سەرۆکە لە فلۆریدا لە مانگی داهاتوودا باسی لێوە دەکەن. سەرۆک ترامپ بە گرنگییەکی زۆرەوە دەڕوانێتە ئەو پەیوەندییە تەلەفونیانەی لە نێوان بەڕێزتان و سەرۆک ترامپ سازدران، بەتایبەت ئەو تەلەفونە دوور و درێژەی تێیدا ئاڵوگۆڕ کرا بۆ باشکردنی ئاستی لێکتێگەیشتن لەمەڕ ڕوانگەی چین بەرامبەر وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و لەگەڵ سەرۆک دۆناڵد ترەمپیش. هەروەها سەرۆک ترەمپ بەهیوایە پەیوەندییەکان بەهێز بکات و هەروەها دەرفەتی سەردانێکیش لە ئایندەدا بخوڵقێنێت. سەرۆکی چین هەمان وتەکانی میانەی تەلەفونەکەی مانگی رابردووی لەگەڵ سەرۆک ترەمپ دووپاتکردەوە کاتێ هەردوو رابەر لەسەر هاوکاری زیاتری پەیوەندییەکانی نێوان ئەمریکا و چین هاوڕا بوون. چین سێهەمین و دواهەمین وێستگەی یەکەمین سەردانی تیڵەرسنی وەزیری دەرەوەی ئەمریکا بوو بۆ وڵاتانی ئاسیا.